چەند هەفتەیەک لەمەوبەربیرا پەبلینە ژیانی وەک هەر داپیرەیەکی ئاسایی بەڕێدەکرد، بەڵام ئەمڕۆ ئەو پەنابەرێکی ئۆکرانیە لە وڵاتی پۆلەندا. نام سەردەمی یەکێتی سۆڤیەتی جاران ئێمە بەباشی دەژیاین. پێم وایە دوای ئەمە پێویستمان بە ڕووسیا نەبێ. نازانم چۆن باسی ئەو بارودۆخە بکەم. بیرا پەبلینا لەگەڵ نەوەکانی کیێڤی پایتەختی ئۆکرانیان جێهێشتووە بەهۆی نزیکبوونەوەی مەترسی شەڕ لەسەر گیانیان. بەهۆی شەڕەوە، بەهۆی بۆمبەکانەوە، چونکە ئەوان ئۆکرانیا بۆمباران دەکەن، هێرش دەکەنە سەر لادیەکان. شتی تۆقێنەر ئەنجام دەدەن، هەر کەسێک بۆ شوێنێک ڕای کرد. ئێمە هەوڵماندا بە یەکەوە بمێنینەوە و منداڵەکانمان ڕزگار بکەین. ئەوان فریشتن. ئەو شەڕە تاوانی ئەوانی تێدا نییە. یولیا ئوسیک ژنێکی تری ئۆکرانیە و دایکی دوو منداڵە. ئەو لەگەڵ هاوسەرەکەی بڕیاریاندا کیێڤ جێبهێڵن دوای نزیک دوو هەفتە لە هێرش و بۆمبەکانی رووسیا. ئێمە 13 ڕۆژ لە ژێر هێرش و بۆمبارانکردن بووین. هاوسەرەکەم پێی گوتم تکایە منداڵەکان لێرە ببەدەرەوە، چونکە زۆر ترساون. لیلیا کۆسێنکۆ داپیرەی دوو گەنجە بەناوەکانی تەمور و دەمیر. ئەوان سەرەتا پلانیان ئەوە بوو بچنە خانوویەکی بچووک لە دەرەوەی کیێڤ، بەڵام لەگەڵ نزیکبوونەوەی هێزەکانی رووسیا بۆ ئەو شارە پلانەکەیان شکستی هێنا و ناچار بەڕاکردن بوون. هاوسەرەکەم ئێستا لە کیێڤە. ئەو تەمەنی 33 ساڵە. ئەو بەڵێنی داوا کە دەگەڕێتەوە بۆ لامان. لیلیا کۆسێنکۆ دەڵێت هەرگیز پێشبینی نەدەکرد کە لە سەدەی 21 75 ساڵ دوای جەنگی جیهانی دووەم جارێکی تر شەڕ ببینێتەوە. داپیرم لە پۆلەندا شەڕی کردووە. بە دڵنیاییەوە زۆر ناخۆش بوو. ئەو شەڕەم بیرکەوتەوە. بە هەمان شێوە بیرا پەبلینە پێی وایە ئەو شەڕە بریتیە لە گەڕانەوە بۆ مێژوو. بیرمە ئەو کاتە بارودۆخی ئەو وڵاتە و لادیەکانی چۆن بوو. ساڵی 1954ش سەخت بوو، زۆر سەخت بوو. ئای خوایە، ئێمە ئاشتیمان دەوێت و دەمانەوێ ئەو سەربازانە بمان پارێزن. تەنها ئەوەمان دەوێ هەموو شتێک باش بێت و ئاشتی بەرقەرار بێ. ئەو پەنابەرانە بۆ دەنگی ئەمریکا ڕایانگەیاند کە هیوادارن بە زووترین کات ئاشتی و ئاسایش لە ئوکرانیا بەرقەرار ببێت بۆ ئەوەی بتوانن لەگەڵ منداڵەکانیان بگەڕێنەوە بۆ سەر ماڵەکانیان و لە ناهامەتی شەڕ ڕزگاریان ببێت. Привет, привет.